زانیاری لە سەر ئەو هێرشە ئەو هێرشەی کە ژمارەیەک چەکدار کردیانە سەر سەنتەری قەزای قایمقامیەتی دوبز، ئێستا ڕاستەوخۆ لە دوبزەوە پەیامنێری NRT ڕۆکانمان لەگەڵە. ڕۆکانم کاتت باش، دوا زانیاریمان بدەرێ چی هەیە؟ دیاری سڵاو، ئێمە ئێستا لە نێو قایمقامیەتی دووزین عفو دبزین. ئەوەی کە لە پشتی منەوە بیناکی کە دیارەوە بینای قایمقامیەتە. وا دیارە لە ئێستادا ڕەوشەکە ئارامە. ئەوەی کە هەیە تەنها لە بازگەی دبس ئۆتۆمبیلێک تەقیوەتەوە و ئەوش دوای ئەوە هات کە ئەو چەکدارانە هێرشیان کردە سەر بنکەی پۆلیسی دبس و دواتر هێرشیان کردە سەر بنکەی قایمقامیەتی دبس. بۆ ماوەی نزیکەی 2 کاژمێر لە ڕوبەڕوبوونەوە بەردەوام بوون، بەڵام دوای ئەوەی کە هێزێکی زۆر لە پێشمەرگە و پۆلیس و ئاسایش هاتنە ئێرە، توانیان بارودۆخەکە کۆنترۆڵ کەن و لە ئێستادا هەردوو بنکەی پۆلیسی دبز و بینای قایمقامیەت لەژێر کۆنترۆڵی هێز ئەمنیەکانە. من ئەمەوێ زانیاری زیاتر لە هێزەکانی پێشمەرگای خۆت، ئەم چەکدارانەی ئەم پێشمەرگانی کە لێرەن وەرگرم. کاک ڕێباز، سڵاو لێبێ. هێرشەکە چۆن ڕوویدا؟ کاژمێر چەند بوو و چەند چەکدار هاتنە نێو بنکەی پۆلیسی دبز و قایمقامیەتەوە؟ کاکە بەخێر بێن. وڵا هجوومەکە ئەوە بوو کە یەکەم جار کە هجووم کرا، هجووم کرایە سەر سیارەی خۆکوژی و ئینتحاری بوون، هاتنە سەر ئەم بینای قایمقامیەک و جەنابە دیتر لە تەسویرەکەدا خۆیان هجوومیان کردە سەر ئێرە، ئێرەیان کە تەقاندەوە. بنکەی پۆلیس لێرە کە مشەوش بوون و پێشهێزی پێشمەرگە هات بۆ کنترۆڵکردنەوەی ئێرە. وەکو لە ڕگای شا جەنابەت دیتر لە سەیتەرەکەی دەرەوەی دووبز، لە سەیتەرەکەی دووبز کە بەرەو بڵین کەرکووکە ڕۆیا باجوان، لەوێ لە کەرکووکەوە سیارێکی انتحاری هات خۆی دا بە سەیتەرەکە. بەداخەوە سێ پێشمەرگە شەهید بووە. بەڵام وەزعەکە وەکو جەنابەت دەیبین، وەکو هەموو خەڵک دەیبین، وەزعەکە ئاساییە، وەزعەکە لە کنترۆڵی پێشمەرگەدا، هێزی پێشمەرگەی تیایە. باز لەوە کرێ چەند ڕۆژێک بەر لە ئێستا زانیاری لای هێزە ئەمنیەکانەوە هەبووە کە ڕووداوێک لە قەزای دوبز ڕووەدا، ئەمە ڕاستە؟ وەکو قەزای دووبز نا، وەکو ئەوەی کە بڵێن لە فڵان شوێن ڕووەدان، بەڵام زانیاری بەدە هەبووە، زانیاری هاتووە بۆ هێزە ئەمنیەکان و هێزی پێشمەرگە کە داعش لە پشت پێشمەرگەوە لە جوڵەدایە، دەیەوێت جوڵە بکە و معلوماتکە وا هات کە داعش نفوز بکاتە ئەم دیو. ئەمانە معلوماتێکە وەکو جەنابت دەزانین داعش کەڵکی لەوەرەگە، بەڵام شکور پێشمەرگە سەرکەوتووە، شکور پێشمەرگە وەزعەکەی کنترۆڵ کردوەتەوە. کەواتە ئەوانەی کە هاتنە نێو ئەم بینایەوە چەکداری داعش بوون یاخود سەر بە گروپێکی تری چەکداری بوون؟ دەزانی ناتوانێ ئێستا بڵێ ئەوانە ڕاست لە نێو داعشەوە هاتووە و سنوورەکەی بڕیوە. ئێرە دووبزە، خەڵکی عەڕەبی زۆر تێدایە. تۆ ناتوانانی لە ئێستادا بڵێ ئایا ئەوانە داعش بوون و لێەوە هاتوون. دەکرێ داعشەوە هاتبێت، ئێرە پڕە لە عەڕەب. دواتر جەنابتە زانی لە دوای 30 مانگ کە گوندی گوبەیبە و چەندین گوندی کە کەوتە دەست هێزی پێشمەرگە، ئاوارەیەکی زۆر غەڕەوانە کەوتە، ئاوارێکی زۆر هات، عەڕەب بوو. تا لەو کاتەدا دەکرێت تۆ بڵێ لەوە تێیدا بووە یا ئەوەی کە خەڵکێک بۆ لە نێو دوو بەس. باشە، دەست خۆش کاک ڕێباز. برادەران، ئەگەر بکرێت تۆزێ مەجالمان بەم بۆی بیناکە تەسویر کەین. دیاری من ئەمەوێ شوێنی ڕووداوەکە بە بینەران پیشان بین. برادەران، بۆ ببورن تۆزێ ڕێگەمان بن. ئێرە بینای قایمقامیەتی دبزە. ئەو سەیارانەی کە لێرە ئەبینرێت وا دیارە سەیارەی فەرمانبەران یاخود ئەو پۆلیسانە بوونە کە لێرە سەیارەکانیان هێشتۆتەوە، بەڵام ئەم سەیارانەوە بیناکە بە تەواوی سوتاوە. ئەوەی کە ئێستای بینین تا ئێستا لە نێو بیناکە ئاگر هەیە. کێ لێرە بوو لە سەرەتای ڕووداوەکەوە؟ ئەو ئاگری لەسەرەوەیە بۆچی هەیە؟ ئەمە ئەو چەکدارانە سووتانیان یان ئەمە خۆیان تەقانەوەتەوە تر بەسای ئەو تەقینەوەشەوە تر ئەم بینایە. باشە، چەند چەکدار لە نێو بینایە بوون؟ واللهی وەک بزانم معلومات لای من تەواو نییە، معلوماتمان لای ئەو برادەرە زیاترە، یەکوانی لە کوێ. زۆر باشە. دیاری بە پێ زانیارانی کە لای ئێمە هەیە ئەوترێت بەشێک لەو چەکدارانە چوونەتە نێو بیناکەوە، لە نێو بیناکە خۆیان تەقانەوەتەوە، بۆیە بیناکە سوتاوە. ئەوەی کە ئێمە ئەیبینی بیناکە بە تەواوەتی سوتاوە. من ئەمەوێ بنکەی پۆلیسی دبزیش بە بینەران پیشان دەم. ئەوەی کە لەوێ بنکەی پۆلیسی دبزە. ئەگەر وێنەگرەکە هاوکارم بێ و لەگەڵ ما بێت، ئێمە بەرەو بنکەی پۆلیسەکە ڕۆین بزانین کێ لەوێ هەیە قسەمان بۆ بکە، لە سەرەتای ڕووداوەکەوە کێ لێرە بووە. ببورن. ئەمە بنکەی پۆلیسی دبزە، ئەوە بیناکەیە، بەڵام مە دیارە تا ڕادەیەک ئەم بینایە باشترە لە بینای قایمقامیەت، چونکە بینای قایمقامیەت بە تەواوەتی سوتاوە. لەسەدا هێزە ئەمنیەکان وا لە نێو بیناکەن. هم ڕۆژناسی وای لە منی باشتر بەدەست ناکەوێت. دیاری من سڵاو لێبێ. جەنابە لێرە بووی؟ کوردیەزان کەسە؟ ببورن، ببورن. دیارە ئێستا لە نێو بنکەی پۆلیسی دبسین و دیارە چەند ساڵێک لەمەوبەر جارێکی تر ئەم بنکەی پۆلیسە تەقینەوەیەک تیا ڕوویدا و ژمارەیەک چەکدار هێرشیان بۆ کرد. ئەمە دووەمین جارە جارێکی تر ئەم بنکەیە بکەوێتەوە ژێر هەڕەشەی چەکدارانی ببورن تۆزە ڕێگەم بەبردی. جارێ چکە تەقینەوە بوو ئەمە ئەم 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 دیوارەی ئادەی وەرە بۆ مای قسەم بۆ بکە بێ زەحمەت. ئەمە ئەلێرە نییە سەبێکی سێنزە سێنزە تەنی سێنزە تەنی هەڵی گرت ئا لەو بینایەدا لە قاتی دووەمیدا لە قاتی دووەمیدا تێگەیتی باشە تۆ باسی ئەم ڕووداوەم بۆ بکە تۆ لە ڕووداوەکە لێرە بوویت؟ لە ڕووداوەکە من نیو سەعات دوای ڕووداوەکە من پۆلیسم خۆم لێرە باشە. بەس لە یعنی بەیانی دەواممە بەس کە زانیم قەزیەیەکی وا بوو خۆم هەڵکرد و هەر بە مەدەنی و چەک و تاقمم بەستیوە و هاتۆتم وەکو براکانم لێرە زۆر باشە چەند چەکدار هاتنە نێو بیناکە؟ و حەسەب مەعلوماتی ئێمە حەسەب مەعلوماتی ئێمە چوار بۆ پێنج خۆکوژی هاتۆتن یەعنی ئەوانە خۆکوژی بوونە. باشە لە کوێ خۆیان تەقاندوە شوێنی ئەوانەمان لەناو لە ناو دایرەی مکافعە خۆیان تەقاندۆتەوە لە لا بینایی قایمقامیەتش خۆیان تەقاندۆتەوە یەعنی حەسەب مەعلوماتی من کە ئەو باشە لێرە ئەوەی کە من بینیم هاتمە ژوورەوە چەند کەسێکم بینی لەناو زیندانە بوون ئەوانە کێن؟ ئەوانەش هەمووی گومان لێکراوە و ئیتر هەر کەسەو بە مادەیەکی خۆی. ئەگەری ئەوەی هەیە کە بۆم بۆم زیندانیانە هاتبێتن؟ وەڵاهی تەبعەن ئیتر هەر کەسە و بەرژەوەندیەکی خۆی هەیە یعنی هەر کەسە و لەبەری شتێکی خۆی زۆر سپاس دیاری وا دیارە لە نێو بنکەی پۆلیسی دەبس من لێرە لە نێو زیندانەکە چەند کەسێکم بینی سڵاوتان لێبێ کێتان پۆلیسن لێرە؟ خێر بن باشە بەس پێم بڵێ ئەمانی کە لێرن کێن ئەمانی کە لێرن کێن؟ ئەگەر مدیر بۆ خۆت لەگەر چی قسە بەڕێبەر لەکوێ؟ دیاری وا دیارە بەڕێبەری بنکەی پۆلیسی دبس لێرەیە ئێمەمانەوە بچینە سەرەوە بۆ لای زانیاری لە وەرگین. سڵاتان لەبێت. دیاری وا دیارە دایەوەمان لەکەن کە تۆزە چاوەڕێ بکەین تاو کاتێک کە بەڕێبەری پۆلیسی دبس خۆی ئامادەکە و زانیاریمان داتێ. زۆر باش ببورە دیاری وا دیارە بەڕێوەبەری بنکەی پۆلیسی دبز ئامادە نیە قسەمان بۆ بکا ئەو ئەمانێرێ بۆ لای کەسێکی تر یاخود داوا لەکە لە بیناکە دەرچینە دەرەوە. ڕۆکان. من لەبەرەوەی وەکو باسێکەن کە لەوانەیە هۆکارێکی ئەمنی هەبێت من تەنها بڵێ زانیاری زانیاری لەسەر ڕووداوەکە ئەوان چییە زانن گیان لە چییە زۆر باشە بریندارەکان ئەوانەی کە شەهید بوون باشە. پێی بڵێ بڵێ ڕاستەوخۆیە. زۆر باشە ئەکرێ هەر چاومان زانیاری بۆ بینەران یە ناڕتی. کامیرەکە کامیرەکەمان هەیە. باشە هەر خۆم ئەچم بەلای. بەس دەقەیەک. زۆر باشە دیاری سەرتا تەنها خۆم ئەچم بەلای تاو کاتێک کە ڕازیە بێ بۆی کە بۆ کامێرە قسەمان بۆ بکە وەکو پاسەوانەکانی باسێکەن لێسادا لە کۆبوونەوەیە. زۆر باشە دیاری من بەبێ کامێرا چمە ژوورەوە جارێ. سڵاو برام باشی؟ ڕۆکان پایەمنێری ناڕتی ئەزیزی قوربان زۆر سپاس ئەگە بکرێ هەرچە زانیاریکی کەممان بیتێ ڕاستەوخۆیە پێم خۆش بوو زانیاری جەنابیشی تیا بێت جەناب بەڕێوبەری ئێرەیت ئەمێ زانیاری جەنابی تیا بێت قسەی جەنابی تیا بێت هەر بە کورتی کامێرەکەمان بینە ژوورەوە جەناب خۆت نایتە دەرەوە هەر لێرە گەر بکرێت باشە هەر لێرە هەر لێرە بەڵام ئێمە بۆمان نییە تەسریح بکەین. هیچ تەسریحێک نا تەنها ئەوەنە زانیاریمان بەرە هیچی تر زانیاری هەر ئەوە کاک سەرحەد بەس با کامرە کامرەمان بێتە ژوورەوە ئەگەر ئەرک بێت. داوای لێ بکەین. زۆر باشە دەست خۆش ببرە دیاری وا دیارە بەڕێوەبەری پۆلیسی دبس ڕازی نییە کە قسەمان بکا هیچ زانیاریێکمان بداتێ ئەڵێ ڕێگەم پێ نەدراوە کە زانیاری بدەم و لێدوان بدەم بەڵام ئەوەی کە من لێرە ئەیبینم هەر پۆلیسێک هەر کەسێک بۆی هەیە لە دوامداوە هەر کەسێک ئارزوی لێ قساکە من سەیرم بۆ دەکەم بۆچی بەڕێبەری پۆلیسی دبس کە بیناکەی کۆنترۆڵ کرا لەلایەن چەند چەکدارێکەوە ئامادە نییە زانیاری بدەوە ئامادە نییە قسە بکات وا دیارە بەڕێبەری پۆلیسی قەزا و ناحیەکان و ژمارەیەک بەرپرسی تر لێرەن من ئەچمە لای ئەوان زانیاری لەوان وەرەگرم زانین ئەوان چیمان پێڵێن. ببورن. ئەمی سەرحەد قادر لە کوێیە وەکو بزانم لە دەرەوە بزانم لە دەرەوەیە. زۆر باشە دەست خۆش دیاری من هاتمەوە دەرەوە ئەوەی کە لە منەوە دیارە بینای قایمقامیەتی دبزە تا ئێساوە ئاگری تایە و دیارە ژمارێک لە هێزە ئەمنیەکان ئەیانەوێ بچنە نێو بیناکەوە. ئەوەی کە ئەوترێت عەمید سەرحەد قادر بەڕێوەبەری پۆلیسی قەزا ناحیەکان بێرێ وا دیارە لە هەموو لایەکە ئەم نێرن بچنە لای ئەو زانیارەکان لە بەڕێوەبەری پۆلیسی قەزا ناحیەکانە وەربگرم. دیاری من ئەچمە ناو بینای قایمقامیەتەوە. سڵاوتان لێبێت. کێ لێرە ڕێگە پێدراوە کە قسە بکات؟ سڵاو لێبێت قوربان. ئەگەر بیتە دەرەوە بەرگ نەبێت. زانیاریمان لەسەرەوە بیتێ ئەو چەکدارانە کێ بوون هاتن زانیاری هەیە کە سەر بە چەکدارانی داعش بوونە یان نا و چەند چەکدار بوون هاتنە نێو بیناکەوە؟ حتمما خۆی هەر داعشە زانیاریەکان هێشتا بە تەواوی دیار نییە بەڵام زیاتر لە چار کەس بووین ئەوەی دەگوترێ جارێ لێکۆڵنەوە بەردەوامە کە هاتوونە لەوێن دەر لە دەرکە هاتوونە. باشە دەرگا هیچ پۆلیسێکی لێ نەبوو؟ پۆلیسی لێ بوو پۆلیسەکە لێ شەهید بوو لێیان داوە لە پۆلیسەکە. زۆر باشە چەند چەکداریان خۆکوژ بوون خۆیان تەقانەوە؟ هەمووی هەمووی خۆکوژ بوو هەمووی کە هاتیە لێرە عەتمەن بەتەمایەوە نەبووە خۆ بگەڕێتەوە بەڵام هێزی تریان هەبووە بەتەمایەوە بوون ئەگە بتوان لێرە کۆنترۆل کەن ئەوانی تکە بێن لۆیش لە سەیتەرەکە خۆکوژێکی تر لێ خۆی تەقاندەوە بەداخەوە. زۆر باشە هیچ زانیاریەک هەیە ئۆتۆمبێلەی کە لە بازگەی دبس خۆی تەقانەوە ئایا لە نێو قەزاکە بوو یاخود لە دەرەوەی قەزاکەوە هاتووە؟ قەزای کوێ؟ قەزای دبس. نا جار معلومات نییە لێکۆڵینەوە بەردەوامە. زۆر باشە بۆچی بینای قایمقامیەت بە تەواوەتی سووتاوە بەڵام ئەوەی کە بینم بنکەی پۆلیسەکە ئاساییە هیچ سوتاوێکی پێوە دیار نییە؟ هێز پێڕاگەیشتووە هەر ئەوەندە پێڕاگەیشتونەوە ئەوەی کە بۆ لێرە خۆی تەقاندەوە لە ژوورەوە سوتاوە ئەوی تر نەگەیشتن و پۆلیسی لێ مابووە. زۆر باشە دەست خۆش سپاس دیاری بەپێی زانیارەکانی مەفسەرە وا دیارە ئەو چەکدارانی داعش تەنها لە نێو بینای قایمقامیەتا بوونە نەیانتوانیوە بگەنە بنکەی پۆلیسی دبس تا ئەوێش کۆنترۆڵ بکەن یاخود دەستی بەسەرا بگرن و ڕوبەڕوونەوە لەوێ ببێت بەڵام ئەوەی کە زیاتر هەیە ئەو زانیارانی کە لای ئێمە هەیە وەکو ئەفسەری ئەم ئەفسەری پۆلیسیش باسی کرد زیاتر ئەو چەکدارانە هاتوونەتە نێو بینای قایمقامیەت و لێرە خۆیان تەقانوەتەوە. و ئەو ئەو ئۆتۆمبیلەی کە لە بازگەی دبس تەقیوەتەوە کەسێکی خۆکوژی تیا بووە بەڵام نازانرێ ئاخۆ لە نێو قەزای دبسەوە هاتووە خود لە دەروی قەزای دبسەوە هاتووە ئەمێ زانیارێکی تریش بە بینەران بدەم سەرچاوەیەک لە هێزەکانی پێشمەرگەوەی بە ئێمە ڕاگەیاند کاتێکە ئەو چەکدارانە هێرشیان کردووەتە سەر بینای قایمقامیەتی دبز و بنکەی پۆلیسەکەی لە دەرەوەی واتە لە میحوەرەکانی شار لە بەرزایەکانی حەویجە لەوێش چەکدارانی داعش لە جموجۆڵا بوونەوە وەکو ئەو سەرچاوەی پێشمەرگە بە ئێمەی ڕاگەیاند پەیوەندیەک لە نێوان ئەم چەکدارانە و ئەو چەکدارانی داعشە بووە کە لە دەرەوەی کەرکو لە دەرەوەی قەزاکە بوونە و ویستیانە هەردوو لایەن بێکە و لە یەک کاتدا هێرش بکەن ئەمان لە ناو شار و ئەوانیش لە میحوەرەکانی ئەگەر بکرێت دیاری وێنەی زیندوی بیناکە و شوێنی ڕووداوەکە بۆ بینەرانی ناوچە بگواستەوە. زۆر باشە من داوا لە وێنەگرەکەم ئەکەم وێنەی بیناکە بە تەواوەتی بگوازینەوە ئەگەر تۆزێک دوورکەیتەوە بۆی عام دەکرێت. ڕۆکان ژمارەی تەقینەوەکان چەند بوون؟ چەند تەقینەوە ڕوویداوە لەو شوێنەیە؟ یەک کەسیان خۆی تەقاندۆتەوە یەک ئۆتۆمبێل خۆی تەقاندۆتەوە؟ دیاری ئەو بەپێ ئەو زانیارانەی کە لە لای ئێمەوە سەرچاوە ئەمنیەکان باسی لێکەن سێ کەس خۆی تەقانۆتەوە یەکێکیان کوژراوە. بە گولەی هێزە ئەمنیەکان سیان خۆیان تەقانەتەوە لە نێو بیناکە کەسێکی تریشیان بە ئۆتۆمبیلەکەەوە خۆی تەقانەتەوە کە لە بازگەی دەبست خۆی تەقانەوە واتە چوار کەس خۆی تەقانەتەوە و کەسێکیشیان لە چەکدارێکیشیان بە تەقەی هێزە ئەمنیەکان کوژراوە. حەتەم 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 لێرە بووە لە کاتی حادسەکەیە. حەتەم بەڵێ ڕۆکان. ئەمە بینای قایم قامیەکە. ناوە سارەی ئێمە. بەڵام دیاری من ئەمەوێ بپرسم لە هێز ئەمنیەکان لێرە قایمقامی دبس لە کوێیە؟ قایمقامی دبس لە کوێیە؟ بیناکە ناڵێم قایمقام خۆی ئەڵێم. دیاری قایمقام جارێک کەس نازانێت لە کوێیە. باش ڕۆکان دەست خۆش سوپاس بۆ زانیاریەکانت بۆ وێنە ڕاستەوخۆکانت کە گواستەوە بۆ بینەرانی NRT دواتر لە هەر پێشاتێکی نوێ بۆ زانیاریی نوێ دەگەڕێمەوە لات.